ئێمە لە ڕێکخراوی قوتابیانی کوردستان لە ڕێی پرۆژەی دۆستانی محەممەد درودی خوای لەسەر بێ ئامانجمان ئاشناکردنی نەوەی نوێیە بە ڕەفتار و گفتار و سونەتەکانی پێغەمبەری خۆشەویست درودی خوای لەسەر بێ لە ڕێگەی کار و پرۆژەی جیاوازەوە لە 11 ساڵی ڕابردوودا چالاکانە کارمان بۆ ئەو ئامانجە کردووە بۆ ساڵی 12یەمیش پرۆژەی دۆستانی محەممەد ئەم کارانە ئەنجام دەدات یەک تاقیکردنەوەیەکی سەرتاسەری بۆ هەزاران قوتابی لە کتێبی لە دیداری محەممەددا درودی خوای لەسەر بێ و دابینکردنی پێنج ئەمرا و ژمارەیەک خەڵاتی گرانبەها بۆ سەرکەوتوان دوو وتنەوەی خولی پوختەی ژیاننامەی پێغەمبەری خوا درودی خوای لەسەر بێ بە 1500 قوتابی لە سەرجەم ناوچە جیاوازەکاندا سێ دروستکردن و بەرهەمهێنانی چەندان وێنە و گرتە ڤیدیۆیی لەبارەی پێغەمبەری خواوە درودی خوای لەسەر بێت و بڵاوکردنەوەیان لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا چوارەم چاپکردن و بڵاوکردنەوەی پرووشەر و ئەنجامدانی چەندان چالاکی جۆراوجۆر وەک ئاهەنگ و خوێنبەخشین و نەمامناشتن و ژینگەپاکردنەوە و چەنەها شتی تر سەرکەوتوو بێت کاروانی خزمەتکردن بە ڕێبازەکەی سەروەرمان دووبارە پیرۆز بێت یادی لە دایکبوونی پێغەمبەری خوا درودی خوای لەسەر بێ پرۆژەی دۆستانی محەممەد ساڵی 12یەم 12ی ڕەبیع ئەوەلی 1440 کۆچی